اکی لسر میجو نیوی پیجمرگه آراسته ای لاوکان کرد. ناوبراو لدرجه باسکی دا فیلمی کی دکومنتی لسر چونیتی جیان و خباتی پیجمرگه که کاتی خوی لتیکوشانی هزکانی آگری و چلشین آماده کرابو پیشان دا. ناوی پیجمرگش هل دورانی کماری محبت دا او ناو جوانه با پیش با چکداری شورجر کردن دا. داهێنانی ناوی پێشمەرگە لە کۆماری کوردستان لە مەهاباددا بوو و لەو کاتەوە ناوی هێزی شۆڕجەری گەل کرا بە پێشمەرگە. لە کۆمارەوە تا ئێستا ناوی پێشمەرگە ناوێکی ناسراو و خۆشەویستی کۆمەڵانی خەڵکی کوردستانە. حیزبی دیموکراتی کوردستانی ئێران دامەزرێنەری کۆماری کوردستان و ناوی پیرۆزی پێشمەرگە. حیزبی دیموکراتی کوردستانی ئێران بۆ ڕێزگرتن لە پێشمەرگە ساڵی 1363 هەتاوی ڕۆژی 26 سەرماوەزی وەک ڕۆژی پێشمەرگەی کوردستان دیاری کردووە. و هەموو ساڵێ یادی ئەم ڕۆژە پیرۆزە دەکرێتەوە و ڕێز لە خەباتی پێشمەرگە دەگیرێت. پێشمەرگە هێزێکی شۆڕجێری چەکدارە کە لە قوڵای دڵی خەڵکی بە شەرەفی کوردستان هەڵقوڵیوە. ئەرکی ئەم هێزە شۆڕجێرە خەبات دژی داگیرکەران و پاراستنی خاچی کوردستانە. پێشمەرگە بوون ئەرکێکی زۆر قورسە، دەبێت زۆر بە وشیاری هەنگاو باوێت و کەمتەرخەمی نەکات. کەمتەرخەمی کردن لە کارەکانیدا دەبێتە هۆی سەرکەوتنی دوژمنان و تێکشکانی هێزی گەل. دیارە ناوی پێشمەرگە تا ئێستا زۆرتر هەر لە ڕۆژهەڵات و باشووری کوردستان بەکارهاتووە.